دوای چەندین کۆبوونەوە تاکو ئێستا حزب کوردستانەکانی کەرکووک بۆ پێکهێنانی هاوپەیمانیەتی و لیستی هاوبەش بۆ هەڵبژاردنی پەرلەمانی عێراق بە هیچ ئەنجامێک نەگەشتوون. پێشبینی دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا کۆتا کۆبوونەوەی نێوان حزبەکان بەڕێوە بچێت. بەرپرسی بەشی هەڵبژاردنی مەڵبەندی کەرکووکی کۆمەڵی دادگەری لە کەرکووک هیوا دەخوازێت حزبەکان بکەنە ئەنجامێکی هاوسەنگ بۆ بەشداری هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق. ضرورەتی بوونی پێکەوەیمان هەمیشە باس کردووە، پێماوە بۆ کە ئەبێ پێکەوە بین. لە ئێستاشدا هیوادارین کە ئەو لیستەی کە بەڕێوەیە کە قسەی لێکراوە کە باس کراوە، هیوادارین لە کات و ساتی خۆی بگات بە ئەنجام و ئەو کاتەکەمەی کە ماوە بە فرسەت وەری بگرین بتوانین تەواوی پێداویستەکانی ئەو لیستە دەستەبەر بکەین و بتوانین پێکەوە ضرورەتی بوونی کورد لە کەرکووک و ناوچە جێناکۆکەکان ئەو پێداویستیە پڕ بکەین. و حزب کوردستانەکانی کەرکووک هەبوونی هەمانگی و پێکەوەی کورد بۆ هەڵبژاردنی داهاتوو عێراق بە گرنگ دەزانن لە پێناو یەکلاییکردنەوەی دۆخی کەرکووک و ناوچەکانی دیکەی جێناکۆک هاوپەیمانی حزب کوردستانەکان بە پێویست دەزانن. ئەم ملمنانەیە لەسەر کورسیەکان ئەوە دەخوازێ بۆ لەسەر سەرجەم لایەنە سیاسیەکان کە دەبێ هاوپەیمانی و لێک تێگەیشتنێک هەبێ بۆ ئەوەی دەنگی کورد کۆکرێتەوە لە سوارچێوی ئەو هاوپەیمانەتی ئەو لێک تێگەیشتنە بۆ ئەوەی کورد وەکو پێک هاتە وەکو نەتەوەیەک لەم شارە و نەتەوەیەکی سەرێژی کە تا ئێستا لە سەرجەم شەڕی هەڵبژاردنەکانە براوە یەکەم بووە بە کۆکردنەوەی دەنگی کورد لە سوارچێوەی هاوپەیمانێتیەک یاخۆ لێک تێگەیشتنیە دەتوانێت کورد دەستکەوت بەدەست بێنێ یاخۆ دیسانەوە براوەی یەکەمی هەڵبژارد گەمەی هەڵبژاردن لە شاری کەرکووک. لانە سەزەکەم بە چاین زیاتر ڕوندریان هەبێ بۆی بتانین چۆن بڕیاری لەسەر ئەم بابەتە بدەن و پێشم وایە لە ئەم هەفتەیە کە دوا هەفتە بێت بۆ مەسەلەی هاوپەیمانی و تەقدیمی مورەشەحین پێمشم وا بێت لایەنە سیاسیەکان ئەوەی کە من ئاگادارم مەڵبەندی کەرکووک بە تەمایە لەگەڵ لایەنە سیاسیەکان جاریشکە کۆبوونەکان ئەنجام بدەنەوە لە پێنای ئەوەی بکەن بە ئەوەی ئەو لیستەی کە پێشتر باسیان لێ کردووە و هەنگایەن بۆ ناوە پێما ببینە دوا مەنزڵی خۆی و اتفاقی تەواوەتی لەسەرکەن ئترەوە ماوەتەوە بۆ کۆبوونەکان تلەمێک دۆڕۆژێت تەسەڕم کۆبوونەکان ئەنجام بدێت. وا بڕیارە لە دەی ئۆکتۆبەری ئەم ساڵ هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عێراق بەڕێوە بچێت. تا ئێستا 267 هێز و قوارەی سیاسی ناوی خۆیان بۆ بەشداری لە هەڵبژاردنەکان تۆمار کردووە. کۆتا وا دەش بۆ تۆمارکردنی ناوی کاندید و هاوپەیمانی یەکی ئایار دەبێت. هەر بۆیە حزبە کوردستانەکانی کەرکووک لە هەوڵدان پێش کۆتایی وادەی ناو تۆمارکردن کۆتا کۆبوونەوەی خۆیان ساز بکەن و بڕیاری کۆتایی لەو بارەیەوە بدەن. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.